هاونیشتمان یعنی بەڕێز ئەم کاتە و هەموو کاتێکتان باش. بینەر و بیسەری گرنگترین هەواڵەکانی کوردستانی ئێران بن لە ئاژانسی هەواڵدەری موکریان. قەیرانی کەم ئاوی لە ناوچە بوومەلەرزە لێدراوەکانی کرماشان. هەڵوێستی نوێنەری مەهاباد لە پەرلەمانی ئێران سەبارەت بە بەردەوامی کوشتنی کۆڵبەران لە کوردستانی ئێران. خۆکوژی کوڕێکی گەنج لە شاری بۆکان. داخرانی کارخانەی بەرهەمهێنانی واکسنی تەبی بەرفەکی لە شاری مەهاباد. قەیرانی کەم ئاوی کێشەی گەورەی بۆ لێقەوماوانی بوومەلەرزەکەی پارێزگای کرماشان دروست کردووە. بە پێی هەواڵی گەیشتوو بە ئاژانسی هەواڵدەری موکریان، بەهاتنی وەرزی گەرما لە ناوچەی بوومەلەرزە لێدراوی سەرپێڵی زەهاو لە پارێزگای کرماشان، کەم ئاوی بۆتە قەیرانێکی گەورە بۆ هاوڵاتیانی ئەو ناوچە کوردنشینە. هەر بە پێم هەواڵە قەتعبوونی ئاوی خواردنەوە لە ناوچەی بوومەلەرزە لێدراوی سەرپێڵی زەهاو و هەروەها نەبوونی کەرەستەی فێنەککەرەوە دۆخێکی نالەباری لەو ناوچانە دروست کردووە کە هەتا کاتی بڵاوبوونەوەی ئەم هەواڵە 60 گوندی ئەو ناوچەیە لە ئاوی خواردنەوە بێبەشن. جێگای ئاماژەیە ئاوی خواردنەوە بۆ کاروباری بیناسازی قەیرانەکە زیاتر دەکات و لەم نێوانەشدا ئەرکی سەرشانی بنیادی مەسکەن و دامودەستگا پەیوەندیدارەکانە کە ئاوی پێویست بۆ بیناسازی لە ناوچەکەدا دابین بکات، لەبەر ئەوەی هاوڵاتیانی بوومەلەرزە لێدراو بۆ دروستکردنەوەی ماڵەڕووخاوەکان ئاوی خواردنەوە بەکار نەهێنن. شایانی باسە بوومەلەرزە بەهێزەکەی سەرپێڵی زەهاو کێشەی ئاوی خواردنەوەی زیاتر کردووە و زیانی زۆری گەیاندووە بە ژێرخانی گەیاندنی ئاو لەو ناوچەیە. نوێنەری شاری مەهاباد لە پەرلەمانی ئێران بە نووسینی نامەیەک بۆ وەزیری نێوخۆ هەڵوێستی خۆی بەرامبەر بە کەمتەرخەمی بەرپرسانی سیاسی و نیزامی ئێران سەبارەت بە جێبەجێنەکردنی وادە و بەڵێنیەکان بۆ چارەسەری پرسی کۆڵبەری ڕاگەیاند. ڕۆژی یەکشەممە ڕێکەوتی 20 جۆزەردان نوێنەری شاری مەهاباد لە پەرلەمانی ئێران لە نامەیەکدا لە هۆکاری بەردەوامی تەقەکردن و کوشتنی کۆڵبەرانی سەرسنوورەکانی کوردستانی ئێران پرسیاری کرد. ئەو نوێنەرە کوردە ڕوو بە عەبدوڕەزا ڕەحمانی فەزڵی وەزیری نێوخۆ دەڵێ سەرەڕای وادە و بەڵێنیەکانی بەرپرسانی ئەمنی و سیاسی بۆ چارەسەری پرسی کۆڵبەری هەتا ئێستا شاهدین کە هەنگی سەرسنوور بەردەوام تەقە لە کۆڵبەران دەکا و مافەکانیان لەلایەن هێزە نزامیەکانەوە پێشێل دەکرێن. جەلالی مەحموودزادە لە کۆتایی نامەکەیدا دەڵێ بەردەوامی کوشتنی کۆڵبەران لە کاتێکدایە کە چەندین کەڵات ئەو بابەتەمان بۆ وەزیری نێوخۆ باس کردووە کە ڕێگای پێشگرتن لە پەرەسەندنی قاچاغ تەقەکردن لە کاسبکاران و کۆڵبەرانی کورد نییە، بەڵکو ڕێگای بەربەرەکانی لەگەڵ قاچاغ ڕێگریکردنە لە هێنانە ژوورەی ماشینی لۆکس لەلایەن هەندێک لە بەرپرسان و هاوردەکردنیان لە ئێسکلە فەرمیەکانی وڵات. کوڕێکی گەنج خەڵکی شاری بۆکان بە شێوەی خۆهەڵواسین دەستیدایە خۆکوژی و کۆتایی بە ژیانی خۆی هێنا. بە پێی هەواڵی گەیشتوو بە ئاژانسی هەواڵدەری موکریان شەوی دووشەممە ڕێکەوتی 21 جۆزەردان کوڕێکی گەنج خەڵکی شاری بۆکان بە ناوی شەهرام دەستیدایە خۆکوژی و پاش 24 کاتژمێر لە کۆمادا بوون لە نەخۆشخانەی ئەو شارە گیانی لەدەستدا. هەتا کاتی بڵاوبوونەوەی ئەم هەواڵە لە هۆکار یا هۆکارگەلی خۆکوژی ناوبراو هیچ زانیاریەک لەبەردەست نییە. هەواڵەکان باز لە داخرانی تەنیا کارخانەی بەرهەمهێنانی واکسنی تەبی بەرفەکی لە ڕۆژاوای ئێران دەکەن. بە پێی هەواڵە بڵاوکراوەکان ڕۆژی دووشەممە ڕێکەوتی 21 جۆزەردان نوێنەری شاری مەهاباد لە پەرلەمانی ئێران باسی لە داخرانی تەنیا کارخانەی بەرهەمهێنانی واکسنی تەبی بەرفەکی لە ڕۆژاوای ئێران کرد. جێگای ئاماژەیە کارخانەی بەرهەمهێنانی واکسنی تەبی بەرفەکی ڕووناک وەک یەکێک لە گەورەترین کارخانەکانی بەرهەمهێنانی ئەم واکسێنە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست دێتە ئەژمار کە ساڵی 1395 ئەتاوی پاس 4 ساڵ ڕاگیرانی چالاکیەکانی لە مەهاباد دەستی بەکار کرد. زۆر سپاس کە بینەر و بیسەرمان بوون. هەر شاد و بەختەوەر بن.